لەگەڵ باسکردنی هەوراماندا ناکرێت باسی ڕێوڕەچەی یارسان فەرامۆش بکرێت. هەورامان هەم وەک ناوچە و هەم وەک شێوەزار پەیوەندییەکی پتەو و دێرینی لەگەڵ یارسانەکاندا هەیە. بەشێکی زۆری شوێنە پیرۆزەکان و مەزارگەی پیاوچاکانی یارسان لەم ناوچەیە هەڵکەوتووە. کتێبی پیرۆزی یارسانەکان بە ناوی سەرەنجام بە دیالێکتی هەورامی نووسراوە. ئەم ئایینە لە ناوخۆدا کەمترین ئاوڕی لێدراوەتەوە. جۆرێک لە تەمومژی لەسەرە. ئەوانەی لەسەر یارسانەکان نووسیویانە ناوی جۆراوجۆریان بۆ ئەم ئایینە داناوە وەکوو یارسان، کاکەیی، ئەهلی حەق، عەلی ئیلاهی. یارسان وشەیەکی لێکدراوە لە وشەی یار لەگەڵ سان پێکهاتووە. یار بە واتای هاوەڵ و شوێنکەوتوو، سانیش بە واتای پێشەوا یان ڕابەر دێت کە ئاماژەیە بە سوڵتان ئیسحاقی بەرزنجی لە ناوچەی هەوراماندا بە سوڵتان دەگوترێت سان. کۆی واتاکەی بریتییە لە یاران و شوێنکەوتووانی سوڵتان ئیسحاق. لەبەر ڕۆشنایی هەندێک لە سەرچاوە مێژوویەکان بۆمان دەردەکەوێت ڕێوڕەچەی یارسان لە دینەکانی وەک میترایزم و زەردەشتی و مەزدەکی کردووە. گەلێک مەبەستی دینی هیندۆئەوروپی تێدا دەبینرێت. لە سەردەمی ئیسلامیشدا چەند شتێکی ئەم دینە نوێی تێکەڵ بووە. بە پشتبەستن بە کتێبی پیرۆزی سەرەنجام، یەکەم کەس هەوڵی بڵاوکردنەوەی ئەم دینەی داوە لە ناوچەی هۆراماندا بالولی ماهی بووە. ناوبراو لە سەدەی دووەمی کۆچیدا لە لوڕستان لە دایک بووە و ماوەیەک هاتووەتە هەورامان و خەریکی بڵاوکردنەوەی ئەم ڕێوڕەچەیە بووە. ئێمە لە ناو دەفتەرەکانی سەرەنجامدا کۆمەڵێک بەڵگە و کۆمەڵێک کەلامان هەیە بۆ ئەمە کە باسی گرنگی ئەم زمانە دەکات. بابا هیندۆ لە دەورەی پەردیوەرە کاتێک لە هیندستانەوە دێتە هەورامان دەبێتە سەرسوپردەی شای هەورامان، لەوێدا زۆر بە ڕوونی لە یەکێک لە کەلامەکانیا باس دەکات، باسی ئەو حاڵەتە دەروونیەی خۆی دەکات کە پێشتر پێیدا تێپەڕیوە، دەفەرمێت، جە زوان وێما بینێن بێزارم، زوان هەورامی ئامان وەچارم. یانی ئەمە بۆ خۆی نیشاندەری ئەوەیە کە یا لە شوێنەکا بنیامین دەفەرمێت کە ئەو زمانی خۆی لەبیر چووەتەوە یان زمانی خۆی نەیتوانیوە تەسکینی بدات. مەسەلەی زمان لێرەدا ئەبێ ئێمە هەڵوێستەیە بکەین زمان چییە؟ زمان ئەو کەرەسەیە کە کۆمەڵێک خەڵک پێکەوە ڕێک دەکەون لەسەری یان گرووپێک یان دەستەیەک بۆ ئەوەی کە بەکاری بهێنن بۆ تێگەیشتن لە یەکتر. ئێمە دوای ئەوە سەید فەرزی بە دیدێکی فەلسەفیانەتر لە مەسەلەی زمانەکە دەڕوانێت، دەفەرمێ، لەوز عەرەبی ما گێڵانە دەوران کردما کەلام وە لەوز گۆران. دیارە گۆران، هەورامی، ماچۆ ئەمانە هەمووی یەک چەترن و لە ژێر یەک فیدراسیۆنی زمانیدا کۆ دەبنەوە کە ئەویش زمانی هەورامی یا زمانی گۆرانە. ئەوەی کە گرنگە لێرەدا بوترێت مەسەلەی ئەو جیاکاریەی من زۆر کارم لەسەر کردووە لە کتێبەکەما کتێبی هەورامی زمانی ئاینی یارسان لێرەدا زۆر قسەم لەسەر کردووە کە شتێکی زۆر گرنگە مەسەلەی زمان جیاکردنەوەی دوو کلتورە. سەید فەرزی کاتێک ئەڵێ لەوز عەرەبی ما گێڵانە دەوران مەبەستی ئەوەیە ئێمە دوور کەوتینەوە لە فکری عەرەبی لە ئارائی عەرەبی لە فەلسەفە و ئەندێشەی ئایینی عەرەبی هاتین بە فەلسەفە و ئایینی ئەندێشەیەکی گۆران یان هەورامی بیرمان کردەوە و بونیادی ئەم ئایینەمان نا. سەرهەڵدان و گەشەکردن و بڵاوبوونەوە و تەنانەت پووکانەوەشی لەسەر زەوی کوردستان بە شێوەیەکی گشتی ڕووی داوە. کە ئەڵێم دینێکی کوردییە، هەڵبەتە بەڵگەم هەیە. دینێک کە تێکستەکانی بە یەکێک دیالێکتەکانی زمانی کوردی نووسرابن، دینێک کە قیبلەکەی لە کوردستانایە، هەموو ڕابەرە دینیەکانی یان زۆربەی ڕابەرە دینیەکانی کوردن و لە ناو ئەوانیشا زۆربەیان خەڵکی هەورامانن. بەڕاستی ئاوی کەوسەری لە هەوراماندایە، قیبلەی لە هەوراماندایە، حەتمەن ئەمە دینێکە ئەتوانین بڵێین دینێکی کوردی یان ڕێوڕەچەیەکی دینی کوردیە. سەرەتا بالولی مایی وەک کەسێک، زانا و عارف، دانشمەند، وەک کەسی یەکەم کە دەیەوێ ئەم دینە ڕێک بخاتەوە لە ناو چوارچێوەی دەسەڵاتی ئیسلاما لە لوڕستان کە خۆی خەڵکی لوڕستانە سەرکەوتوو نابێ. دێتە قەرماسین، کرماشان، و پاشان لەوێ دێتە هەورامان. لە هەورامان دەتوانێ تەنزیر بۆ دینەکەی بکا. لە هەورامانا دەتوانێ خەڵ لە دەوری خۆی کۆ بکاتەوە. چەندین دەستە لە یار و یاوەر لە دەوری خۆی کۆ بکاتەوە. بۆ لە هەورامانا ئەمە توانێ؟ لە هەورامانا لە لای خەڵکەکە بەڕاستی جۆرێک لە ئامادەبوون بووە. خەڵکی ئەو ناوە پێشتر لەسەر دینی میترایی و پاشان لەسەر دینی زەڕدەشتی بوون. کاتێک کە زەردەشتیەکان دەسەڵاتیان پیا کرد و توانیانە متوربەکردنێک لە نێوان دینی بەڕاستی میترایی و دینی زەردەشتیا دروست کەن، ئەمە لە ناو خەڵکا بۆ بە دینێکی هەمۆجین. ئەم دینە هەمۆجینە جێی بەوە داوە کە قەناعەتەکانی بالولیمایی لەوێ جێ بگرن و خەڵک قبوڵیان بکا. وەکو خۆی فەرموویەتی، ئەوا تەیاران، ئەوا تەیاران، ئێمە دەوانەی، ئەواتە ئێمە دێوانەین، ئەوا تەیاران، هەنێ مەگێڵین یەک یەکی شاران، تا زیندە کەریم ئایینی ئێران. ئایینی ئێرانیش هەموومان ئەزانین ئەو ئایینە هەمۆجینە بووە کە لە هەورامانا پارێزراوە و لە موتوربە بوونی هەردوو دینی میترایی و زەڕدەشتی دروست بووە. بالیل ئەچێتە ئەوێ. دەتوانێت چەندین دەستە بۆخۆی کۆبکاتەوە ئینجا هەر لە هەورامانا دەتوانم بڵێم چەندین زاتی تر خەڵکی تر ڕابەری تر دێن وەکو باواسەرەنگ باواسەرەنگ کە ئێستا مەزاری لەناو تەوێڵایە لە خوار خانەقاکەوە بە دەستی ڕاستا کە ئەڕۆی ئا لەوێ مەزاری باواسەرەنگی لەوە گۆڕستانەکەش هەمووی پێڵێن گۆڕستان خەڵکی دەوانە دەوانی ئەو دیو یعنی سەر بە شاری پاوە لەوێوە یەتە هەورامان یەتە تەوێڵە و لە ناو تەوێڵە موریدەکانی لە دەوری کۆ ئەبنەوە. یەکێک لە موریدەکانی دایە تەورێزی هەورامییە. دایە تەورێز زانا و دانا و عارف و دانشمەند و تەمبورژەنیش بووە و ئێمە کە ئەڵێین باوە سەرهەنگ دێتە ئەوێ ئەوە شیعرەکانی خۆی شایدی بۆ ئەوە دەدەن. سەرهەنگێ دەوان سەرهەنگێ دەوان. ئەز کە ناممەن سەرهەنگێ دەوان، چنی ئیرمانان مگێڵم نەهەردان، مکۆشم پەرێ ئاینی کوردان. من سەرهەنگی دەوانم، لەگەڵ یار و یاوەرەکانی خۆما هەردوو کێو دەگەڕێم، تێکۆشان ئەکەم بۆ دینی کوردان. ئێمە ئەزانین دینی کوردان ئەو دینەیە کە بالوول تیورەزەی بۆ کردووە. دوایەوە قۆناغێکی تر لە ڕێکخستنەوە موبارەک شا شاخۆشێنی لوڕستانییە. شاخۆشێنی لوڕستانیش ئەوانەی لە دەوری کۆئەبنەوە بابا تایرە. بابا تایری عوریان یاخود بابا تایری خۆمان پێڵێن لۆر هەندێک و ناوی تریشی هەیە و هەروەها پیشالیار پیشالیاری سێم ئێمە چەند پیشالیارێکمان هەیە پیشالیاری سێم یەکێکە لە موریدە گەورەکان یا خەلیفە گەورەکانی موبارەک شا، شاخۆشێنی لوڕستانی. دوای شاخ شاخۆشێنی لوڕستانی، باواناوسی سەرگەتی یەت، کە ئێستاش مەزارەکەی هەر لە دێی سەرگەتایە. باواناوسیش چەندین یار و یاوەری گەورە لە دەوری کۆ ئەبنەوە. یەکێک لەوانە دایە خەزانی سەرگەتییە. دایە خەزانیش هەر بە هەمان شێوەی دایە تەورێز، شاعیر، عارف، تەمبوورژەن و کەسێکی زۆر دانشمەند بووە. ئەوانە هەموو تێکست و شیعریان ئێمە قسەیەک نییە من بیڵێم یان باوا قەیسەری هەورامی دوا باوا گەرچکی هەورامی و هەندێکیشیان بە ناوی خۆیانەوە نەبوون بۆ نمونە ئێستا باوا گەرچک ناوی خۆی نییە لەبەر چی لەبەر ئەوە لەژێر فشارێکا بوون حتمما نەیانتوانیوە بە ناوی ڕاست و ڕەوانی خۆیان شتەکانیان بنووسن لە سەردەمێک لە سەردەمەکاندا. کتێبە پیرۆزەکانی یارسان سەرەنجامە کە لە سەدەی هەشتەمی کۆچیدا لەلایەن سوڵتان و هاوەڵانیەوە بە شێوەزاری هەورامی نووسراوەتەوە. ئەم کتێبە بەسەر شەش بەشی سەرەکیدا دابەش دەبێت، ئەوانیش بریتین لە. بارگە بارگە، دەورەی هەفتەوانە، گلێم و کۆڵ، دەورەی چلتەن، دەورەی عابدینی جاف، وردە سەرەنجام. بنەماکان و تایبەتمەندییەکانی ئەم ئایینە لێرەدا نووسراون. دەفتەرەکانیان وەک، دەفتەری پەردێوەر، دەفتەری ساوا، دەفتەری دیوان گەورە. کەلامەکانیان وەک کەلامی سەی خامۆش، کەلامی ئەلبەکی جاف، کەلامی خان ئەڵماس. کەلامی شا تەیمووری بانیارانی، کەلامی قاسید، کەلامی زوڵفەقاڕی گۆران، کەلامی حەیدەری، کەلامی جەناب، کەلامی موجریم، کەلامی دەروێش ئاجاق، کەلامی دەروێش نەورۆزی سۆرانی. دەورەکانیان وەک دەورەی بالولی ماهی، دەورەی شاخۆشین، دەورەی باوە سەرهەنگ، دەورەی باوە ناوس، دەورەی باوە جەلیل، دەورەی شنروێ، دەورەی پیر عالی، دەورەی دانیار، دەورەی شاوەیس قولی. ئەمانە پیرۆزترین و گرنگترین کتێبەکانی یارسانن. یەکەم بنەمایان کە زۆر گرنگە بەڕاستی گواستنەوەی چەقە لە ئاسمانەوە بۆ زەوی. چەق بوون لای ئەوان مرۆڤ چەقە بەڕاستی مرۆڤ بۆ چەقە خوا هەندێک خەسڵەتی داوە بە مرۆڤ خوای گەورە هەندێک خەسڵەتی داوە بە مرۆڤ کە نەیداون بە هیچ کام لە بوونەوەرەکانی تر لەوانە عەقڵ و ئیرادە عەقڵ و ئیرادە دوو خەسڵەتن تایبەتن بە مرۆڤەوە ڕاستە عەقڵی غەریزی لە ناو گیانلەبەرەکانی ترا هەیە بەڵام عەقڵی دەستاوردە تەنها لای مرۆڤ هەیە لە ڕۆژی دەرکردنیەوە بە دنیا هەتا ڕۆژی مردنی بەردەوام عەقڵی دەستاوردە بەدەست دێنێ. ئەوان دەڵێن خوای گەورە پێویستی بە هیچ وەسەتێک نییە یانی لای ئەوان پێغەمبەر نییە ئەوەی کە پێی بڵێن پێغەمبەر پەیام بێنێ ئەڵێ خوا عەقڵی داوە بە خۆت تۆ لە ڕێی عەقڵەوە خوا ناسی لە ڕێی ئیرادەشتەوە لە ژیانا دەتوانی کار بکەی و سەرکەوتن بەدەست بێنی لەو کارانەتا. ئەمە یانی یەکێکە لە سوچەکانی ململانی فیکری هەر لە سەردەمی سەرهەڵدانی بیری مرۆڤەوە تا ئێستا دوو ئاراستە هەیە دوو جیهان وانیە یەکیان ئاسمانەکە بە چەق بۆ داهێنان بۆ کارکردن بۆ هەموو شتەکانی مرۆڤ یەکیشان زەوی ئەکا بە چەق ئەمە دەگەڕێتەوە بۆ ململانەکەی نەک ململانەکەی ئاراستەکانی بەڕاستی ئیفلاتۆن و ئەرستۆ ئیفلاتۆن کە ئاسمان بە سەرچاوە ئەزانێ ئەرستۆش و تا وێنەکەیان لەبەر دەم مەتحەفی هینا ماوە تا ئێستا ئەسینا ئەبینی ئیفلاتۆن دەستی بۆ ئاسمان بەرز کردووەتەوە وەکو بڵێ بڵێ ئێمە لەوێوە دابەزیوین ئەرستۆش سەیری زەوییەکانی ئێمە لێرەوە دەرچووین ئێمە لێرەوە دەرچووین مەبەست نییە ئێمە کرم بین لێرەوە دەرچووین ئێمە مرۆڤین فکرمان بەڵێ عەقڵ و ئیرادەمان هەموو شتەکانمان بۆ فکرمان ئەگەڕێتەوە. دیارە ئەمە یەکەم بنەمایە لە بنەماکانی ئەوان و دورزێکانیش لە هەمان بنەمانە بەشدارن، دورزێکانیش بە هەمان شێوە ئەوان بیرەکەن. دووەمیان لای ئەوان هەموو مرۆڤێک گەردیلەی خوایی تیایە، گەردیلەی ڕۆحی خوایی تیایە. ئەم گەردیلانە لە مرۆڤی باش و چاکەکارا باڵا ئەکەن. ئەم باڵاکردنە وای لێ دێ لە حەوت قۆناغا، حەوت قۆناغا خوای گەورە دێتە یان ناو جەستەی مرۆڤ، خاوەندگار، یانی ئەو مرۆڤە هەم خوایە هەم بەشەرە، ئەمەش پێی ڵێن زاتی بەشەری، زاتی بەشەری، یانی زاتی بەشەری ئەوەیە مرۆڤەکە ئەوەندە ڕۆحی باڵاکا ئەبێ بە خاوەنی توانا خوداییەکان، ئەم حەو قۆناغەش ئەڵێ حەو دوونەن بەیان بۆ واچان پێتان نە حەق بزانان مەعلووم بۆ لێتان ئەوسا نە لەو بی نە ئاریا بی نە عەرش بی نە فەر جیهان دەریا بی مەولا ڤە دوڕ بی دوڕ ڤە تەی دەریا ڤە دوڕ بەر ئاما جیهان کر مەهیا نامێ وژنیا وە خاوەندگار عەرش و قورش و فەرز ئەوسا دا قەرار ئەمە باسی حەو دوونە لە لەم حەو جارە کە خوا یەتە ناو تەنی مرۆڤەوە و ئەو مرۆڤە بەڕاستی هەم زاتە، زاتی خوای گەورەیە و هەم بەشەریشە، هەموو جارێ فریشتەی لەگەڵایە، فریشتەی لەگەڵە. هەتا قۆناغی پەردیوەر فریشتەکان چوارن، لە قۆناغی پەردیوەرا فریشتەکان ئەبن بە حەوت. قۆناغی پەردیوەر قۆناغی سوڵتان ئیسحاقی بەرزنجی. ئەمە یەکێ لە یەکێکی تر لە بنەماکە. بنەمایەکی تریان هەیە پێڵێن سەرسپاردن. یارسان ئەگەرچی لە باوک و دایکێکی یارسانیش بێ، کاکەییش بێ هەتا نەس سەر نەسپێرێ نابێ بە یارسان ئەبێ سەر بسپێرێ سەر بسپاردنەکەش تەقسێکە کۆمەڵە شتی هەیە ئامادە ئەکرێ من حەز ناکەم باسی ئەو شتانە بکەم چونکە وردەکاری تەقسەکە زانم چۆنە دوو کەس ئامادە ئەبن پیر و دەلیل لەناو جەمێکە لەناو کۆبوونەوەیەکی دینیە پیر و دەلیل ئامادە بن و خۆشیان پێیان وایە لە یەکەم جەمە لە پەردیوەر سۆ خودی سوڵتان ئیسحاق خۆی سەری سپاردووە بە پیرەکەی بنیامین و دەلیلەکەشی داودە پیری بنیامین و دەلیلیشی داود بووە لەبەر ئەوە هەموو یارسانە پێویستە سەر بسپێرێ بەو دوولکەوە کە سەریشی سپارد ئیتر ژن و ژنخواز لە نێوان ئەوەی سەر ئەسپێرێ لەگەڵ ئەو ڕەچەڵەکی پیر و دەلیلە نامێنێ ئەوەنە بە قودسیەتە بەڵێ. بێ گاوێ بێ گاوان بێ گاوان گاوێ تا سەر نەسپارن کەرن وەڵاوێ یانی تا سەر نەسپێرن ئێوە بڵاوە هەر سەرێ نەلۆ ئەو حزوری جەم. نەسەنجۆ وە دەس خەلیفە و خادم، بێشک ئا سەرە ڤە تۆمار نیەن، نە ڕۆژێ حساو وە شومار نیەن. هەر سەرێک نەچێتە ناو جەم، سەر نەسپێرێ لە ناو یارسان، ئەگەرچی لە باوک و دایکێکی یارسانیش بێ، بە یارسان حساب ناکرێ لە ڕۆژی لێپرسینەوە. ئاینی یارسان بڕوای وایە بڵاوکردنەوەی ئاینەکان تەنها بۆ ئەو ڕابەرانەیە کە خوای گەورە دایانەبەزێنێتە خوارەوە. بۆ بەندەکان نییە دەعوە بکەن ئاین بڵاو بکەنەوە. ئەو پەیامبەرە یاخود ئەو ڕابەرەی کەوا خوای گەورە دایەبەزێنێ و ئاین ئاینی یارسان ئەبا بەڕێوە بۆ ئەو هەیە بڵاوی بکاتەوە باقی بەندەکانی تر لەسەریانە کەوا ئیماندار بن و پەیڕەوی ئاینەکە بکەن ئەوە شتێکی جێگیرە لە ئاینی یارسان و هەموو کەسێک بڕوای پێیەتی و بەڵکو هەڕەشەیشی لەسەرە ئەو کەسەی کەوا ئەو دەورە ببینێت چونکە ئەو کەس کەس ناتوانێت ئەو دەورە ببینێ بێجگە لە ئەو پەیامبەرە یا ئەو کەسەی کە خوای گەورە دایە بەزێنێتە سەر ئەرز و ئەو واجبەی پێ سپێرێ ئەو ئەرکەی پێ سپێرێ کە ئاینی یارسان با بەڕێوە کە لە ماوەی مێژوودا چەندەها ڕابەر سەریان هەڵداوە و ئاینیان بردووە بەڕێوە و لە زەمانی خۆیانا بڵاویان کردووەتەوە و و پەیڕەوانی ئەو ئاینە ماو لەسەری ئەڕۆن. دۆناودۆنی ڕۆح یەکێکی ترە بیروباوەڕی یارسانەکان. بڕوایان بە نەمری ڕۆح هەیە، گەڕانی ڕۆح لە 1001 جاردا. لە دوای ئەو گەڕانە خاوێن دەبێتەوە و دەگاتە دوا مەنزڵی جاویدانی خۆی. جەم، واتە کۆبوونەوەی یارسانەکان، لە لای یارسانەکان زۆر پیرۆزە و بۆ هەر مەبەستێک ببەسترێت باوبرەوی خۆی هەیە. هەر ئەرکێکی دینی یارسان پێویستی بە کۆبوونەوە بێت جەم دەبەستن. جەمیش وەک ئەو جێگایەی تێیدا دەبەسترێت چ وەک کۆبوونەوە لە هەموو تێکستە پیرۆزەکانیاندا بایەخی پێدراوە و قسەی لەسەر کراوە. بۆ نموونە لە سروودی تەڵقینی مەردوودا جەم بە پەناگە و جێگەی چاکان لە قەڵەم دراوە وەک لەم دوو بەیتەدا هاتووە. پەناگەش هەیبەت جەم ڕاسانن. جەم مەکانی حەق ڕاگەی خاسانن. ئەوان تەبعەن بۆ هەموو ئەرکێکی دینی کۆبوونەوە ئەکەن، کۆبوونەوەکەیان پێڵێتێ جەم، جەم یانی گلێربوونەوە، جەم وشەیەکی عەرەبی نییە، لە جەمعەوە نەهاتووە، داخەکەم ئێمە شتە جوانەکانی خۆمان، جەم وشەیەکی ئاوێستاییە بە مانای گلێربوونەوە، ئەوان بۆ هەموو ئەرکێکی دینیان گلێر ئەبنەوە، گلێربوونەکەش تەقسێکی هونەری، ئەدەبی، عیرفانی زۆر گەورەیە لەناو جەمە، یانی کەسێک هەیە کەڵام خوێنە، ئەوە کەڵام ئەخوێنێ، سروودێک کە زۆربەیان قەناعەتیان پێ بێ یا بۆ ئەو مەبەستەش یا بێ کە جەمەکەی بۆ ئەکەن هەڵیەبژێرن ئەیخوێننەوە. تەمبوور هەیە هەمیشە، تەمبوور پیرۆزییەکی گەورەی هەیە لای یارسانەکان، کاتێ یەتە مەجلیس هەموویان لەبەری هەڵەسن، لە پێشەوە یەکەم کەس ئەوەی کە بەڕاستی جەمەکە ئەگا بەڕێوە ماچی ئەکا ئەیخاتە سەر ناو چاوی خۆی یەکە یەکە ئەوانی تریش ماچی ئەکەن و ئینجا تەمبوورژەن دائەنیشێ لە لای دەستی ڕاستی سەید یا ئەوەی کە بەڕاستی جەمەکە ئەبا بەڕێوە و کەڵامەکە ئەخوێنێ و ئیتر ئەوانی تریش ئامادە ئەبن و لە ناو جەمیشا ئەو شتە کە ئامادە ئەکرێ ئەیبەخشنەوە بەسەر هەموویانا، پێڵێن پارووی حەڵاڵ، هەر هەموویان لەو پارووە ئەخۆن وەکوو یەکیش بەشی ئەکەن، ئەوەش ئیشی خەلیفە و خادمە کە ئەرکی ئەوەیان پێ سپێرراوە. ئەوەی کەوا پەیوەندی بە میللەتی کوردەوە هەبێ ئەوەیە کە ئەم ئایینە هەموو ڕابەرەکانی کورد بوون و دەقە پیرۆزەکانی کوردین، ئەگینا لە باسکردنی دینا هیچ فەرقێکی نییە لە جیاوازیەکی نییە لە ئاینەکانی کە هەروەکو ئاینەکانی کە ئیلتیزاماتی هەیە و ڕۆژ و نوێژی هەیە و ئەوەی. میوزیک تایبەتمەندیکی تری ئەم ئاینەیە، هیچ مەراسیمێکی ئاینی بەڕێوە ناچێت بەبێ بەکارهێنانی میوزیک. ئامێری تەمبوورە لای ئەوان پیرۆزە و بڕوایان وایە لە پێش خۆڵقاندنی یەکەم مرۆڤەوە تەمبوور هەبووە و هەر بەهۆی تەمبوورەوە بووە ڕۆح چۆتە ناو یەکەم تەنەوە. میوزیک لای یارسانەکان دەگەڕێتەوە بۆ ئاینە ڕۆژهەڵاتییەکانی وەکو زەردەشتی، هەروەها کاریگەرییەکانی گۆرانی هەورامی بە تایبەتی سیاچەمانەی لەسەرە کە زیاتر سیفەتێکی ڕۆحی و ئاینی هەیە. خۆی بەڕاستی هیچ ئێمە شتێکی وامان نییە نهێنی بێ بڵێین، چونکە هەموو ئاینەکان بە سەرچاوەی لە لایەن خوای گەورەوە هاتووە، هیچ جیاوازێک نییە لە نێوانمانا لە یانی ئەو شتانەی کە لە ئاینەکانی ترا یاساغ بێ لای ئێمەش یاساغە، مەسەلەن مەبەستم حەڵاڵ و حەرامە، بەڵام زیاتر ئێمە پێمان خۆشە ئەو کە ئاینەکە وای وای فێر کرد وامان پێ ئەڵێ کە تۆ ئیشەکانت کە ئەو عیبادەتە ئەیکەی زیاتر لە کردەوە تا ڕەنگ باتەوە مەیدانیەن لە ناو کۆمەڵگا خۆ بنوێنی بە کەسایەتێکی باش عیبادەت لامان کەمتر یانی حەزەکەین عیبادەت ئەرکیمان کەمترە وەکو شێوازی عیبادەت بەڵام وەک کرداریەن ئەبێ لە ناو خەڵکا لە کۆمەڵگا دەور ببینی و مەیدانیەن تۆ هەڵسوکەوتت جوان بێ و باش بی و چاک بی لە ناو خەڵکا ئەوە گرنگی ئاینەکەی ئێمە لەوا دەرەکەوێت. یەکێ لەو شتانەی کەوا یارسانی پێ بناسرێتەوە سمێڵە. سمێڵ فەرز کراوە و ئەبێ کەسی یارسانی سمێڵی هەبێ و پیرۆزە و پیرۆزیەکەیشی لە ئەزەلەوە هاتووە لە دروستکردنی قاڵبی ئادەم و حەواوە هاتووە کە کاتێ قاڵبی ئادەم دروست کراوە مەلائیکەتەکانی خوا قاڵبی ئادەمیان دروست کردووە و خوای گەورەیش بەرەکەتی خۆی داوە بەو قاڵبە کای بۆ هێناوە ئەو کا پێیان وتووە لێوان، لێوان جۆرە گیایەکە کە وەکو زەلوایە سێسوچە ساقەکەی، خوای گەورە ئەوەی هێناوە کەوا بۆ قوڕەکەی ئادەم خۆشە ببێت و ئەو قاڵبەی لێ دروست ببێ ئەوە بووەتە مووی پیرۆز لە لەشی ئینسانا لە یارسانەکانا لە شواربا خۆێ بینێتەوە و پیرۆزە لەبەر ئەوە سیمای یارسانی ئەوەیە. پەیوەندی ڕۆحی لە بەینی یارسان و هەورامیدا خاڵێکی هەرە گرنگی یەک بوونی شوێنە پیرۆزەکانە لە ناوچەکەدا، دوو بوونی ئایینەکەیە، بوونی زمانی ئایینەکەیە کە بە یەکیانەوە دەبەستێتەوە کە بە حەدێک مەسەلەن ئێمە تەماشاکەین لە دەورەی عابدینە، عابدین کابرایەکی جاف یا با بڵێین سۆرانی بووە، بەڵام لە کەلامەکانیا نایشارێتەوە، لە شوێنەکە ئەڵێ من عابدینی هەورامم دڵداری جوانی خواجامم، یانی ئەمە کاریگەری زۆری هەبووە لەسەر پەیڕەوکەرانی ئەم ئاینە، نەک ئەمانە، مەسەلەن ئێمە هەمانە لە هیندستانەوە، لە بوڵغاریاوە، لە تورکیاوە، لە شامەوە، لە سوریاوە، لە بەسڕەوە، لە مەککەوە، لە یەمەنەوە کاتێک ڕوویان کردووەتە هەورامان، ئەمانە زمانی خۆیانیان گۆڕیوە. کەواتە زمان یەکی فاکتەرێکی گرنگی ئایینە، هەروەکو جەنابی پرۆفیسۆر دکتۆر حەمەعەلی سوڵتانی ئەڵێت، وەک چۆن لە هەر شوێنێکا ئیسلامێک هەبێت لەوێ زمانی عەرەبی هەیە و لە هەر شوێنێکیشدا یارسانێک هەبێت لەوێ زمانی هەورامی هەیە. هەورامی ئێمە خۆتان نزان ئاینەکەمان هەورامییە و زیاتر تێکەڵایەتیەکمان هەیە لەگەڵ هەورامیەکانە و لەوانەیە ئەکرێ بڵێم ئەگەر ژن و ژن خواز بکرێت تقریبان لە بینی هەورامیەکان نێزیکترین لێیانەوە و دوای ئەوە ناحی کۆمەڵایەتی زۆر تێکەڵین لەگەڵیانە و مێژوویەکی زۆر دێرینمانەیە چونکە ئێمە ئەو سێلادەیە کە بە نسبەت لە بڵێن نێزیکی هەڵەبجە لە کۆنا هەمیشە بەیەکەوە بووین لەگەڵ تەوێڵە و بیارە و شوێنەکانی ترا زۆر تێکەڵاوێکی زۆر کۆمەڵایەتی باشی بتەومان هەیە هەتا ئەمڕۆ. دیارە ئەم دینە بەڕاستی دینێک بووە سەردەمێ لە سەردەمەکان گەشەی کردووە، باڵادەست بووە، سنووری خۆی بەڕاستی بەزاندووە، بە شوێنێکی بەرفراوانە، بە جوگرافیایەکی بەرفراوانە بڵاو بووەتەوە. بۆ نموونە پیر هەیە خەڵکی بەسرایە، پیر هەیە خەڵکی مووسڵە، پیر نازدار خەڵکی شیرازە، پیر لە دەرەوەی کوردستان، ئەمانە هاتوونەتە پەردیوەر، ماونەتەوە، لەوێ ڕیاضەتیان کێشاوە، لە خزمەتی سوڵتان ئیسحاقا دوایی خەرقەیان پۆشیوە، گەیشتوونەتە حەدێک کە پلەی پیریان دراوەتێ، کە گەڕاونەتەوە لە شوێنەکانی خۆیانا وەکوو داعی هەڵساون بە بڵاوکردنەوەی دینی یارسان. دوای ئەم ئەمە لە ژێر فشارا پاشەکشەی کردووە، خۆ دەزانی یانی هەمیشە دەسەڵات یان دین دەسەڵاتێکی باش ئەدا بە زمان، هەم دەسەڵاتی زەمەنی هەم دین دەسەڵاتی باش ئەدا بە زمان. ئەگەر دینی ئیسلام نەبوایە زمانی عەرەبی نەئەگەیشتە حدودی سڵین. وانیە؟ نەئەگەشتە یابان، ئێستا یابانییەک کە موسڵمان بێ قورئان بە عەرەبی ئەخوێنێ. ئەو کاتەش وا بووە ئەوانەی لەسەر دینی یارسان بوون پێویست بووە لەسەریان و تا ئێستاش ئەوانەی لەسەر دینی یارسانن لە ئێلیزابس پۆڵ تێکستەکانیان هەورامین و بە هەورامی ئەیانخوێننەوە. یانی باڵادەستبوونی زمانەکە لە ڕێی باڵادەستبوونی دینەکەوە بووە. شێوەزاری هەورامی زمانی نووسینی تێکستە پیرۆزەکانی یارسانە. هاوکات ئەم ئایینە بووە بە پشت و پەنا و پارێزەری دیالێکتی هەورامی. پەیوەندی هارمۆنی یارسان و هەورامیەکان هێندە قووڵە ناتوانرێت باس لە یارسان بکرێت بەبێ هەورامان یان باس لە هەورامی بکرێت بەبێ یارسانەکان.